بخير بين بو مراسمي دوازدهمين سال روجي سردج عثمان. ئێمە و خەڵکی کوردستان لە تاوانی تیرۆری سەردەشت و دەنگە ناڕازیەکانی تر خۆش نابین. دوازدە ساڵە بەسەر تیرۆری سەردەشت تێدەپەڕێ. دوازدە ساڵە لە خوێنی زەستەی سەردەشت جیان و ڕۆح و دڵمان خوێناوی لێدەچێت. دوازدە ساڵە ئازادان و سەردانی ڕۆحی و زەستەی سەردەشت و ئێمە درێژەی هەیە. دوازدە ساڵە هەلچی دڕەقی و درندەیە لەسەرمان تاقی دەکرێتەوە و ژیان و بوونمان هەنجن هەنجن دەکات و دەمانهاڕێت. ئێستا بە دوای دوازدە ساڵ لە تیرۆری سەردەشتی ئازیزدا، کارنامەی ڕەشی تاوانکاری ئەو دەسەڵاتە جەللاد و مافیایە بووە بە کێوێکی ڕەش. لەم دوازدە ساڵەدا تیرۆری سەردەشتەکان هەروە بەردەوامە و ئەمە بۆتە دێوەزنەی سەردڵی هەر کەسێک کە بیەوێ قسەی حەق بەم دەسەڵاتە زاڵم و سەرکوتکەر و خێڵەچێ بڵێ. هەر بۆیە ئیمڕۆ وەکو یەکەمین ڕۆژەکانی تیرۆری سەردەشت پێداگرین لەسەر داواکاری و مافەکانمان بۆ بزاگەیاندن و تاوانباران و نەخشەدا ڕێژەرانی ئەو. دوای دوازدە ساڵ لە تیرۆری سەردەشتدا هێشتا بکوژانی سەردەشت لە دوودکەی دەسەڵاتن و تیرۆریستان بە ئازادی و بە ئاشکرا دەسوڕێنەوە و بەردەوامن لە ستەم و تاوانکاری. دوازدە ساڵ پێداگری و سووربوونی سەرکردایەتی پارتی لەسەر ئەم تاوانە و دڕندەیە و پەنادانی تیرۆریستان و بکوژان بەڵگەی ئاشا هەڵنەگری دوژمنانی کوێرانەی ئەم حزب و دەسەڵاتەیە لەگەڵ سادەترین ماف و ئازادیەکانی خەڵکی کوردستان. سێ دەیە کۆمەڵگەی ستەمدیدەی کوردستان یەخسیری دەسەڵاتی بە زۆردا سەپاوی دوو بنەماڵە و دەست و پەیوەندیەکانیانن. دوو بنەماڵە بۆ بەردەوامیدان بە ژیانی فیرعەونی و دەسەڵاتی ملهوڕانەی خۆیان لە هیچ تاوان و سەرکوت و ستەمکاریەک دەست ناپارێزن. سەردەشت و سەدانی وەکو سەردەشت قوربانی بەگژاچوونەوەی جەسوورانەی ملهوڕیەکانی ئەم دەسەڵاتەن. لە ڕاستیدا ئەمڕۆ شتێک نەماوە بە ناوی دەسەڵاتی سیاسی و مەدەنی. هەموو خەڵکی کوردستان ئەو ڕاستیە دەزانن. ئەوەی لە مەملەکەتە ناوی نراوە حکومەتی حوکمڕانی تەنها چەند حزبێکی میلیشیاییان و بە زەبری چەک کۆنتڕۆڵی دەسەڵاتیان کردووە. ئەم حزبانەش لەلایەن چەند بنەماڵەیەک کۆنتڕۆڵ کراون. لە کۆتاییدا ئەم کۆمەڵگایە یەخسیری دوو بنەماڵەی گەندەڵ و تاوانکارن. کۆمەڵێک دزوو چەتە و مافیاش بە ناوی سیاسەتمەداری کۆکراونەتەوە و دەسەڵاتی خۆیانی پێدەسەرخێنن. ئەگەر بۆ تەنها یەک ڕۆژ دادگایەکی سەربەخۆ بەپێی ستاندارە جیهانیەکانی ئیمڕۆ لە کوردستان بوونی هەبێت، ئەوا ئەم دەسەڵاتە کوردیە بە هەموو بەرپرسە باڵاکانیەوە وەکو قاتل و دز و زەردە و فریوکار و تیرۆریست و گەندەڵ و بەکرێگیراو ڕاپێچی زیندان دەکرێن. ئەم دەسەڵاتە و سەرانی لە بەرامبەر خەڵک و کۆمەڵگەی کوردستان دنیایەک تاوانکاریان ئەنجامداوە. تەنها بە زەبری چەک و تیرۆر و دافرۆسین و خنکاردنی دەنگە ناڕازیەکان خۆی بەپێوە ڕاگرتووە. دوایین بەڵگەی سەرکوتکەری ئەم دەسەڵاتە ڕیسوایە ڕۆژنامەنووسان و چالاکوانی بادینانە. دۆسەی ڕۆژنامەنووسان و چالاکوانی بادینان لە فۆرم داشانەوگەریی یاسایی بوو بۆ سەرکوتی ڕۆژنامەنووسان و هەڵسوڕاوانی سیاسی و جەماوەری. بەکردەوە بەیانی ڕاگەیاندنی سەرکوتکەری سیاسی بوو بۆ دەسەڵاتێکی پۆلیسی و دیکتاتۆر. دەسەڵاتی کوردی بە ئاشکرا و بەڕەوان بە هەمووانی ڕاگەیاند کە نەیاری سیاسی ئەو دەسەڵاتە لەسەر ئەو سزای زیندانی و تیرۆرە. ئەوان لەسەر ئەوە دادگای زیندانی نەکراون کە کوردویانە، لەسەر ئەوە زیندانی کراون کە هەن. ساڵانە بودجەیەکی خەیاڵی چەندین ملیۆن دۆلاری سەرف دەکرێت بۆ دەستگا ئەمنیەکان بە ناوی ئەوەی هاوڵاتیانی هەرێمی کوردستان بپارێزن، بەڵام ئەو چەند ملیۆن دۆلارە سەرف دەکرێت بۆ ئەوەی هێرش بکەنە سەر خەڵک و کەسانی ناڕازی و بوێر، هێرش بکەنە سەر ئازادی خوازان و ڕۆژنامەنووسان و هەڵسوڕاوانی مەدەنی کە داوای مافی خەڵکی کوردستان دەکەن. ئەم دەسەڵاتە شایانی خەڵکی کوردستان و حرمەت و شکۆی مرۆڤ نیە. سەردەشت جانی خۆی نایە پێناو وەستانەوە بەرامبەر ئەم دەسەڵاتە قاتل و تیرۆریست و سەرکوتکەر و دز و کۆنەپەرست و پەردە هەڵمارین لەسەر ڕوخساری ڕاستەقینەی. بەڵام ئەو ڕێزکەی سەردەشتەکان نیشانی کۆمەڵگەیان داوە بە تیرۆر و کوشتار و سەرکوت و سیناریۆسازی داناخرێت. واقیعی تاڵ و کارەسەتباری ئەم کۆمەڵگایە بنەمای ئەوەیە کە تیرۆر هەر
تیروری هر سردشتێک چەندین سردشت دەهێنێت تا سەرشانۆی سیاسی و ڕێگای هەموار و هەموارتر دەکاتەوە. بێگومان تێپەڕینی کات ناتوانێت سەردەشت و دۆسبەی سەردەشت بکات بەڕابردوو. ئێمە و خەڵکی ئازادی خوازی کوردستان لە تاوانی تیرۆری سەردەشت و دەنگە ئازادەکان خۆش نابین. لەگەڵ تێپەڕبوونی کات لە پەنادان و پاراستنی تاوانکاران و بکوژاندا ڕوخ و تووڕەییمان لەم تاوانکاری و ستەمگەریە زیاتر دەبێت و لەسەر دادگایی و سزای عادلانەی تیرۆری سەردەشت و هەموو تاوانکارە دەستخوێناویەکان هەموو کاتێک پێداگر و پێداکتر دەبین. بە دڵنیاییەوە دۆسەی تیرۆری سەردەشت عوسمانییەکە لە دۆسەیانەی کە سەرانی دەسەڵاتی کوردی لەسەر دادگایی دەکرێت. ئەوانەی لە پشتی تیرۆرەکە وەڵاون، ئەوانەی هەڵساون بە ئەنجامدانی تاوانەکە، لیژنەی لێکۆڵینەوە ئەوانەی لە پشتی داڕشتنی سیناریۆی هەڵبەستراو بە حەقی سەردەشت و خاناوەدەکەی بوون، ئەوانەی بە ناوی دادگا شانۆگەری قێزەوەنیان نمایش کرد، ئەوانەی هەڕەشەیان کرد. چەندین تاوان و پێشەلکاری تر لەسەر ئەم دۆسیە و مەسەلەیە. هەموو ئەوانە بەشێکی ڕاستەوخۆ بەشدارن لە تاوانی تیرۆری سەردەشت عوسمان و پەنادان و تاوانکاری تیرۆریستان. بەرز و بەڕێزە یادی سەردەشت و هەموو مرۆڤانەی لە پێناو ئازادی و عەدالەت جانیان بەخشی. ئازادی بۆ دەستگیرکراونەوەی بادینان و هەڵسوڕاوانی سیاسی و مەدەنی لە کوردستان.